ام بزن بین گلول هولیره کشو هوا روش بانگی شهر بجارت نچاوی گرمه گرمنینه نورس عبدالله لهولیره گلمه نورس دن باش وکو کشو هوای هولیر بانگی شهر گرمه هکان سلاو دلیمت توانم بلن بپیت سوانه کشو هوا گرمه بلام هشتا بانگشی حزبکان و بانگشی کاندیدکان بو از گرمینیه هشتا بو شوه دستی پی نکردوه بلام امرو کازمیر چواری دمو ایواره لیره لپشتم لحولی سعد عبدالله بانگشی پارتی دموکراتی کردستان با احمد بونی سرک بارزانی دست پیدا کرد و هر صد کاندیدکه لیوندر بو خلق نمایش دکرین و کارو برنامه پارتی دموکراتی کردستان لوی دخوین ریتا و ولی همان که دا هر کاندیدک استا هولی داوه که بشه چی پوسترکانی بشه چی وینکانی خوی لشقامکان دا هل بواسید و هاوکارکانی و کسوکاری و اوانی لکل گلینا هاوکاری دا کن بوی وینو پوسترکانیان بشقامکان و با عمودی کاربا و با شونگشتکانی شار هل واسن یا خود دابرین من استا یچک لکاندیدکانی پارتیم لگل دایا که اگنی هات خودزه که پیشتر قایم قضای نواندی هولیر بوا که ببورا که اگنی هات پلانی تو برنامه تو چیه و تا چن ام برنامه تو یعنی یکان جیره لگل برنامه که پارتی دموکراتی کردستان بگو من هر کاندیدی که سر با هر حزبی کو پارتی کو رخ راو به او پارتا برنامه تایبتی خوی هیا با چوار سالی دهاتوی پرلمان و هر وا حکومتیش برنامه پارتی دموکراتی کردستان اویا پیشموش تک پارتی چی بهیز با کردستان چی بهیز و آودن برنامه حکومتی دهاتو ایما به همو تو آنه من حول دهیم که لگواری پرورده هشتا برای پیشتر برواتن هشتا جماره قطاب خانکان زیاد بکاتن چکا پرورده تنها رگاه که با پیشکوتینی کمالگا و ولات للا چی تری شوا حول دهیم با اوی بتوانین بیمه نخوشی و تا که به عربی پیدن تأمین صحی که بو همو هاولاتیک فرمانبران و همو هاولاتیک دابین بکریتن اویش برنامه شتابتی خوی هیا سیستم شتابتی خوی هیا کاریشی لسر کراوه بله اما که باسی دکی برنامه تو یا خود برنامه حزب کتا برنامه من خون برنامه کم لپیشا هینانی پاسی عمومی بو شاری هولیر و اگر بکری بو کردستانش بگو من بلان برنامه کم لپیشا لگر پارێزگای شاری دوسلدۆف ڕێکەوتنک مان کردیا لە مانگانی ئایندە دەبی بێگومان دەبی چەند لێژنەیەک بۆ ئەو شتە دا بمەزرێ بۆ ئەوەی بتوانین ئەو 200-300 پاسەی کە بە دیاری دەماندنێ بهێنینە هەولێر و پاسەکانیش زۆربەیان نوێنێ یان وەنیە پاسی کۆن بن بۆ ئەوەی پاسی عمومی لە هەولێرێ بەو بەرنامەی تایبەتی خۆمە بەڵام وەکو حزب و وەکو هەوڵدانێک لە پەرلەمان و لە حکومەتی ئایندەی کوردستاندا ئەو بەرنامانەی کە باسم کرد زۆر زۆر گرنگە ژمارە کورسیەکانتان لەم هەڵبژاردنە بۆ خولی پێنجەی پەرلەمانی کوردستان زیاتر بێت ئێمە ئومێدەوارین ئەو ساڵ لە هەڵبژاردنی ئێستادا کورسیەکانمان لە چل بەرەو زیاتر بڕواتن جیان بەرنامەتان ئەوەیە لە چل کورسی زیاتر بێنن دەهێنن بەڵێ بێگومان ئێمە بەرنامەمان ئەوەیە کە لە چل کورسی زیاتر بێنین و تاڕادەیەکیش متمەینین لە قسەکانی خۆمان کە پارتی ئەوجارە بە هێزەکی زۆرترەوە دێتە مەدان بۆ ئەوەی بتوانین ئەو بەرنامەی کە هەمانە بنیادی کەین بۆ داهاتی کوردستان ئەمڕۆ کاتژمێر 12 کۆبوونەوەیەکتان هەیە لە دەستگای هەڵبژاردنی پارتی دموکراتی کوردستان کۆبوونەوەکەتان بچێ ئامانجێکە بۆ چی تێدا بەشدار دەبێت کۆبنەوەکە بە ئامانجی ئەوەیە کاندیدەکان ئەو سەد کاندیدەی پارتی یەکتر بناسن و نانخوانێکە بۆ نیوەڕۆ بە ئامادەی بەڕێز خەسرە و گۆرە زۆر سپاس کاگنیات سپاس بۆ تۆ بەڵێ وەک باسم کرد ینی کاتژمێر چوار هەڵمەتی بانگەشەی پارتی بە شێوەیەکی فەرمی دەست پێ دەکات چونکە تا ئێستا ئەوەی کە دەکرێ هەکات لەسەر ئاستی کەسیە لەسەر ئاستی کاندیدەکانە کە دوێنێ شێوەیەش کاتژمێر 12 بە شێوەیەکی یاسایی وادەی بانگەشەکردن دەست پێکرات تەنیا کاندیدەکان بوون لەسەر شەقامەکان وێنە و پەستەرەکانی خۆیان هەڵواسی بەڵام بڕیاری مرکزی پارتی ئێستا کاتژمێر چوار بە شێوەیەکی فەرمی بانگەشە لە هەولێر لە هۆڵی مامۆستا سەعد دەست پێ دەکات و لێوە بەرنامە و کاری پارتی دموکراتی کوردستان دەخوێنرێتەوە بەڵێ نەورەس عەبدوڵڵا ئەفکاری من لە هەولێرێ سپاس بۆ تۆ میوانێتێشی